بەیانیتان باش من ناوم کتێبە هەزاران وڵات و دڵ و دەروونم هەیە جاری وا هەیە پڕم لە خۆشەویستی لە لێبوردن لە بەزەیی لە عەقڵی ڕووناک لە ئازادی جاری واش هەیە پڕم لە ڕق و لە بوغز و لە تۆڵە و تاریکی گەلێ جار بە دەنگێکی گڕ ئەدوێم و گەلێ جاریش بە دەنگێکی ناسک جارێ مێم و جارێ نێر و زمانم سەدان زمانە و پێناسەشم لە هەزار ڕەنگ. من سەرینم پەنجەکانی هەردوو دەستە و وشە و دێڕ و لاپەڕەیشم عاشقی چاو. ئەو وەختەی منت بە دڵ بێ ئەبمە جوانترین هاوڕێ. لەوانەیە ئاگری شەڕم خۆش کردبێ. لەوانەشە بووبم بە ئاسمانی ئاشتی. من لە من لە قوڕەوە کتێبم. هێندەی گلگامیشیش کۆنم. من نەبوومایە ژیان کۆرە بوو. سبەی نەئەبوو مێژوو ون ئەبوو جاری وا هەیە ئەستوور ئەچووم و جاری واش هەیە باریک باریک.